قوربان گیان نەوت هەیە، نەوت هەیە، یعنی لە باران زۆرترە. ئەوان ئەگەر بیبارێنن، نعوذ بالله، ئەگەر بڵێن ئەمە خواین، بیبارێنن لە باران زۆرترە. ئەمە یەک. سەر زەویان، ژێر زەویان بە ئیجاریان داوە 50 ساڵە، 70 ساڵە، 30 ساڵە، بەڵام بۆ ئێمە نییە. سیاسەتی ئەم دوو بنەماڵەیە برسیکردن و تۆقاندن. بیری دەقاقیان گرتوین، بەس ماوە بخنچی یەک تۆز هەناسە دەدەین بە ئاستەم. خاننشینێکی قوڕبەسەر 220 هەزاری هەیە، نەوت دەکڕێ بە 220 هەزار، غاز دەکڕێ بە 13 هەزار، لە کوێ بێنێ؟ ئەگەر کرێخانووی هەبێ قوڕی بەسەری، ئەگەر نەخۆش بێ قوڕی بەسەری. بڕۆ دەرمانت مافیان ئامانە بۆ دەرمان، بۆ کۆمپانیاکانی هێنانی گەشتیار، بۆ کۆمپانیاکانی هێنانی غاز، سیارە. خوای گەورە دەعبایەکی ناردە سەر زەوی، سنووکی سەڵەیە. ئەوانە لە سنووکی سەڵە پیسترن. هەر چەندی دەیخۆن، هەر چەندی دەیخۆن تێر نابن. بۆ کوێی دەبن؟ بۆ کوێی دەبن؟ وەڵی لە سیاسەتی لە هەرچ دینێکی سەر ئەو زەوی هەیە ئەو نوع برسیکردنە نییە. یهودی، نەسارەیە، دینی ئینسانیە، دینی محەممەد، ئەو نوع برسیکردنە نییە هاوڵاتی. بەڵام ئەوانە هەرچی دینە نیانە. شاری کۆیە شارێکی زۆر ساردە، کە دەرە سەر سنوور، وەختە بڵێم لە نزیک سەر سنوور سارد، دایم ڕەشەبایە، دایم ساردە، خەڵک فەقیرە، نەوت نییە، جلیە حکومەت نەوت نادا، باشی بە کەس نییە، تێگەیشتی؟ بەڵام بەخوای خەتای لایەنەکانی کەشی تایە، ئەوان هەقی وایە زەختەک بکەن میلەت لەگەوانە، داوا بکەن، بڵێن هەڕەشێوانێ بکەن، خەڵک بدەین لەسەر جادە. ئاخە ماقول نییە حکومەت گوێ لە خەڵک هەر ڕاناگرێت. ئێستا من جلیکانەکم نەوت نییە، بەرمیلی نەوت بە 200 ئەوەندە هەزارە بە چێ دەکردووە؟ وەڵا بە کەس ناکردووە، بە فەقیر ناکردووە. ئەرۆ خۆشیانەوە غازە و نەوتەوە لە بەدەست خۆیان. ئەو ساڵیش هەتا دەستەوە هاوین ێشکم لێ نەیدەن، ئەو کات خەڵکیش پێویست پێی نامینێ و نەوتەکەی ئەوجا دەفرۆشێ بێ. خەڵک فەقیرە، چی دەوڵەمەندەکە لێی دەکردەوە، دستانێ دەوڵەمەندەکە دەیسوتێنێ، فەقیرەکەش ئەوە دەکا دستانێ لەسەرما فەوتا، هاوینێش لە برسا فرۆشت. ئێمە سوتەمەنی لەو کاتەیە شاری کۆیش بە تایبەتی موچە خۆرە، لەوانەیە هەموو موچەکەی لەوانەیە تەرخان کا سوتەمەنی زستانی پێ دابین نەکرێ، بڵێین ئەو 3-4 مانگەی. کەواتە کۆیە، نەک کۆیە، بڵێن شارەکانی کوردستان بەعام مەغدورن. من بەس یەک ئەوە دێنمەوە، یەک قسە دێنمەوە وەکو تەعلیقێک لەسەر قسەی ئەو بەرپرسانەی کە لە مانگی 9 و 10 دەیانگوت لە مانگەکانی 10 11 ئێمە سوتەمەنی دەگەین هەموو ماڵێک. یان نابێ گفت بدەن، یان نابێ قسە بکەن و ئەگەر قسەشیان کرد عەیبە لەسەر قسەی خۆیان بەردەوام نەبن. گوێ لێیە، چونکی دەڵێن من وعد وفا. دەزانی بووە لەبەرەوەی لەوانەیە ملەتەکان خوێن بێتەوە کە ملەت هیچی لە باڵدانە، دەنگ ناکە، خۆی مات کردووە، کەواتە بیان دەنێ و نەیان دەنێ هەر وەکێکە. لەوانەیە ئەو شوێنانەی کە بڵێن بۆ خۆیان زیاتر بە پێویستی دەزانن ئەو شوێنانە بپەستنەوە و ملەتەکەش کەیف خۆیەتی. سەبارەت بە نەوتی سپی ماڵانیش ئێمەش داوامان وایە، بەڵام لە دۆخی هەرێمی کوردستان کە ئەوەی لە عێراقدا دەکرێتن، عێراق پاڵپشتی دەکاتن و نەوتی سپی دابین دەکاتن، لە هەرێمی کوردستان نەمانتوانیوە بەو جۆرە بێ. ئێستاش کە درەنگین، ئێمە جارێکی دیکە بە ناوی هەموو یەکە کارگێڕییەکانی سنووری پارێزگای هەولێر داوای ئێمەش لە وەزارەتی سامانە سروشتییەکان ئەوەیە کە ئەو پرۆسەیە لە بۆ ئەو ساڵ بەو جۆرە تێبپەڕێندرێتن، نەک ساڵی داهاتووش دیسانەکە بێین لە کۆتاییەکانی پایزدا لە سەرەتای زستاندا دەستی پێ بکەین. باشترین وەقت ئەوەیە بتوانین لە سەرەتا و لە ناوەڕاستی پایزدا نەوت دابەش بکرێت تا خەڵک لە بۆ زستان ئەو گرفتانەی کە هەیتی ڕووبەڕووی نەبێتەوە. زۆر سپاس.